سەرۆکی ڕێکخراوی جوتیارانی سەردەم داوا لە ئەندامانی کورد لە ئەنجومەنی نوێنەرانی عراقەکە لە ڕێگەی ئەنجومەنی نوێنەرانەوە فشار بخەنە سەر حکومەتی عراقی بۆ خەرجکردنی پارەی 4 ساڵی ڕابردوو گەرمی جوتیارانی هەرێم دەشڵێت ئەو وەفدەی سەردانی بەغدای کردووە پێویست بوو بەر لە هەموو شتێک داوای پارەی جوتیارانی لە حکومەتی عراقی بکردایە بۆ ستێگری سەرۆکی پەرلەمانی عێراقی و فراکسیۆنەکانی بەغدایەوە کو گۆڕان و یەگرتوو و کۆمەل و یەکێتی داوا لێ دەکەم بە زووترین کات داوا بکەن فشار بخەنە سەر حکومەتی عێراقی لەوەی 4 ساڵە پارەی گەرمی جوتیاران قوت و ژیانی خۆیان هەتا ئێستا حکومەتی عێراق ئەو پارەی نەداوا و وەکو زەفتکردنە گووە ئەو وەفدا حیزبەی کە چوویتە بەغدای لە بڕی ئەوە لە باتی ئەوەی بچی پارەی جوتیاران وەرگن دەچن باسی کێشەیەکی دەکەن کە ژیان و گوزەرانی هاوڵاتیانی کوردستانی تێدانی دەبی بە زووتری کاتدا کۆچی لە مافی ئەو چینەی بکەن لەبەرەوەی قوت و ژیانی 4 ساڵە ئەگەر ئێمە بە تەمای حکومەتی هەرێمی کوردستان بین ئەو پارەیە وا دیارە لە بینی دەسەڵاتی عەبادی و مالیچی و لە بینی حکومەتی هەرێمی کوردستان وا دیارە نادرێ و هیچ دەنگ و بۆیە چینیە ئەمەش شتەکی زۆر خراپە لە